دووبارە بە ناوی خوای گەورە. قوتابیانی ئەزیز و خۆشەویست، مامۆستا ئیسماعیل سەباحم ئەمڕۆکە لە خزمەت ئێوەی ئەزیز و خۆشەویست و نەدڵاشیرندا بۆ باسکردنی یەک لە بابەتە هەرە گرنگەکان لە ڕێزمانی کوردی پۆلی حەفتەمی بنەڕەتی چاپی نوێی وەزارەتی پەروەردە کە بە ناوی زێناوە. قوتابیانی ئەزیز، پێش ئەوەی دەست بە بابەتەکە بکەین، لە کوردەواریدا قسەیەکمان هەیە دەڵێ ئەگەر خزم گۆشتیشت بخواتن ئێسکت ناشکێنی، واتە خزم هەرچەندی لەگەڵت خراپ بێتن بەڵام لە کۆتاییدا هەر خزمی جەنابتە و هەر دۆستی جەنابتە، کەسوکاری جەنابتە. لە بۆشایەک لە بۆشایەکانی ژیان خزم دێت هاوکاریت دەکاتن، خزمەکەی خۆت دێت یارمەتیت داتن، دەست دەگرێتن، هەڵت دەگرێتن. بۆیە کوردەواری و قسەشی هەیە دەڵێ بێگانە یەک مەیدانە. هەموو کاتێک لەگەڵ دەوروبەر و خزم و کەسەکانی خۆتدا ڕاست و دروست بە و پەیوەندیتان بەهێزتر بکەن. یەک لەو هۆکارانە کە وا دەکات پەیوەندی خزمایەتی بەهێزتر بی و دۆستایەتی و پەیوەندیەکان بەهێزتر بن، بردنی دیاریە بۆ بەرامبەرەکەی خۆت تاوەکو ئەو پەیوەندیە بەهێزتر بیتن. و یەک لە خاڵە هەرە گرنگەکانە کە بەداخەوە ئێستاکان ئێمە لە ژیانی خۆمان وازمان لێ هێناوە و هەروەها خەریکین لەبیر دەکەین کە پێویستە ئەمە پەرە بەو خزمایەتیە بدەین و هەروە خزمایەتی ڕابگرین. تەماشا دەکەین لە تاوەکو ئەم ماوەی دوایی خزمایەتی دۆستایەتی زۆر زۆر بەهێز و پتەو بوو، بەڵام بەو دواییە بە تایبەتی لە پاش سەردەمی کۆرۆناوە هێدی هێدی خزمایەتی بەرەو لاوازبوون و کزبوون چوو. هەرچەندە پێشترێ خزمایەتیەکە زۆر زۆر پتەو بوو، بەڵام لە پاش کۆرۆناوە ئەم خزمایەتی پەیوەندی بەرەو لە ناوچوون و بەرەو ساردبوونەوە و سەردانی نەکردنی یەکتر و هەروەها دیاری نەبردن لە بۆ یەکتر و هەتا وەی سەلام لە یەکتر نەدەکرا. بۆیە قوتابیانی ئەزیز، ئێمە پێویستە وەکو نەتەوەی کورد، وەکو موسڵمان، وەکو کەسێک کە خاوەن کەسایەتینە و خاوەن بیر و هۆشین، پێویست لەگەڵ خزمەکان و کەسوکاری دەوروبەری خۆمان ڕاست و دروست بین و خزمایەتیەکانمان بەهێزتر بکەین و پتەوتریان بکەین هەتاوەکو لەم دنیاش خوای گەورە لێمان ڕازی بێ. قوتابیانی ئەزیز، بابەتەکەمان بە ناوی جێناوە. جێناوێکمان هەیە ئەمە بە ناوی جێناوی لکاو و هەروەها جێناوی سەربەخۆشمان هەیە. بابەتی ئەمڕۆمان باسی جێناوی سەربەخۆ دەکەین. قوتابیانی ئەزیز، یەک لە بەشە ئاخاوتنە گرنگەکان لە سەرجەم زمانەکاندا بریتیە لە جێناو. ئێمە چۆن ناومان هەیە، هاوەڵناومان هەیە، هاوەڵکارمان هەیە، کارمان هەیە، بە هەمان شێوە چاوگمان هەیە، جێناویشمان هەیە. قوتابیانی ئەزیز، با بێم بزانین جێناو چییە، بە چ دەگوترێت جێناو. قوتابیانی ئەزیز، پێناسەیەکمان هەیە دەڵێت جێناوی سەربەخۆ. طبعا بابەتەکە بە ناوی جێناوی بە ناوی جێناوە بە شێوەی گشتەکە، بەڵام پێناسەکە باسی جێناوی سەربەخۆمان لە بۆ دەکات. دەڵێ ئەو وشانە بە شێوەی سەربەخۆ دەردەکەون و جێی ناوێک دەگرنەوە، لە ڕستەدا ئەرکەکانی ناو وەردەگرن. بە پێی کەس و ژمارە شەش جێناوی کەسی سەربەخۆ هەن. کەواتە قوتابیانی ئەزیز لەبیر نەکەین، بە پێی کەس و ژمارە شەش جێناوی سەربەخۆ هەن. قوتابیانی ئەزیز و خۆشەویست، دەڵێن جێناو بریتین لەو وشانەی کە لە ناو ڕستەکاندا لە جیاتی ناوێک بەکاردێن و هەروەها ئەرکی ناوەکە وەردەگرن. یعنی چی لە جیاتی ناوێک بەکاردێن؟ یعنی بۆ نمونە کاتێک ئەمە دەمانەوێت ڕستەیەک دەرببڕین، بۆ نمونە دەڵێن کاوە دەخەوێت، لە جیاتی بڵێن کاوە دەخەوێت دەڵێن ئەو دەخەوێت. بۆ نمونە دەڵێ لە جیاتی ئەوەی بڵێ لۆمنە سارا وانەکەی نووسی، دەڵێن ئەو وانەکەی نووسی. بەو شێوەیە ئەو وشەی کە لە جیاتی ناوەکەی بەکارمان پێی دەوترێت جێناو. ناتەمشە خودی وشەی جێناو، جێناو یعنی لە جیاتی ناوێک بەکاردێتن. جا دەڵێت لە زمانی کوردیدا، نەک هەر لە زمانی کوردی، لە زۆرینەی زمانەکاندا بە پێی کەس و ژمارە شەش جێناوی کەس سەربەخۆمان هەن. شەش جێناومان هەن قوتابیانی ئەزیز. جێناوەکان چ و چین قوتابیان؟ من، تۆ، ئەو، پاشان ئێمە، ئێوە، ئەوان. ئەمانە چیان پێ دەوترێت؟ ئەمانە پێیان ترە جێناوی کەسی سەربەخۆ طبعا لە زاری ناوەڕاستدا. ئەم ڕیزەی ئێرانە ئەوە تاکەکانن، ئێرانە کۆنە، ئەوە کەسی یەکەم، ئەوە دووەم، ئەوە سێم. کاتێک کە دڵی من کەسی یەکەمی تاکە، تۆ کەسی دووەمی تاکە، ئەو کەسی سێمی تاکە. کاتێک کە دەڵێن ئێمە ئەها یەکەمی کۆیە، ئێوە دووەمی کۆیە، ئەوان سێیەمی کۆیە. بۆیە ئەوانە پێیان دەوترێت جێناوی کەسی سەربەخۆ کاتێک لە ناو ڕستەدا بەکاریان دەهێنێت. تەبعەن ئەوە لە زاری ناوەڕاستە، لە زاری سەرووشمان هەیە. بەڵام ئەوەی کە گرنگە ئێمە بیزانین، با بێ بزانین وەکو نمونەی ڕستەیی چیمان هەیە. نمونە یەکەمان لەگەڵ ئێمە وڵاتمان خۆش دەوێت. قوتابیانی ئەزیز، ئەگەر مامۆستا پرسیار لێ تۆ کرد وتی ئایا ئەو ئێمەی چی پێ دەوترێت؟ مامۆستا ئەو ئێمە پێی دەوترێت جێناوی کەسی سەربەخۆ، واتە لە جیاتی ناوێک بەکار هاتیە. ئەو جا دەڵێن ماڵی ئێوە لە لادێ، ئەها ئێوە پێی دەوترێت جێناوی کەسی سەربەخۆ کە لە زاری ناوەڕاستدا هەیتمان. دەڵێ ئەز کوردم، ئەز جێناوی کەسی سەربەخۆی، واتە من کوردم، لە زاری سەروو بەکاردێتن. دەڵێ ئەم دهێین، واتە ئێمە دێین، ئەم جێناوی کەس سەربەخۆیە لە زاری سەروو. من نان خوارد، من نانم خوارد، من جێناوی کەس سەربەخۆیە لە زاری سەروو. کچاوی یا زیرەکە، کچاوی وی واتە ئەو. لە زاری سەرو بەکارێتن لە دیارەکەم بۆ تۆ هێناوە تۆ بە هەمان شێوە پێی دەوترێت جێناوێکی سەربەخۆ کە لە زاری سەرودا بەکاردێت. با بێم بزانین قوتابیانی ئەزیز جێناوە سەربەخۆکان لە زارەکاندا چۆن دابەشکراوە و هەروەها چۆنە. طبعا لە زاری ناوەڕاست جێناوی سەربەخۆمان هەیە و هەروەها لە زاری سەروشدا. لە زاری ناوەڕاستدا یەک دەستەی جێناوی سەربەخۆمان هەیە، واتە یەک کۆمەڵەمان هەیە. کۆمەڵە پێیان وترێت جێناوی کەس سەربەخۆ، هەر ئەو دەستەیەمان هەیە، من، تۆ، ئەو، ئێمە، ئێوە، ئەوان. ئەوە پێیان وترێت جێناوی کەسی سەربەخۆ. دەرێ ئەم جێناوە توان هەموو ئەرکەکانی ناو وەربگرن، بوونە بکەرە، بەرکارە، دیارخەرە، تەواوکەری دیاریدەیە، تەواوکەری کاری ناوتەواو و هەروەها نیهادە. دەتوانین هەموو ئەرکانە وەربگرێتن. جا قوتابیانی بەڕێز، ئێمە لێرە دەبێت چ بزانین؟ ئێمە لێرە دەبێت دوو شت بزانین. یەکەم شت، ئایا کاتێک بۆ منە دەڵێ ئێمە، ئێمە کەس چەندەمە دەبێت ئەتوو بزانی ئێمە کەسی یەکەمی کۆیە. یان کاتێک کە بە تو دەڵێ ئەوان، ئەوان کەس چەندەمە تەمەشا دەکەی ها سێمە، تاکیان کۆیە ئەوان سێمی کۆیە، دەبێت ئەوانە بزانێ. ئەمە جێناوە سەربەخۆکان لە زاری ناوەڕاست دەتوانن هەموو ئەرکەکانی ناو وەربگرن. بۆ نمونە کاتێک دەڵێ ئێمە وڵاتمان خۆش دەوێت، ئێمە وڵاتمان خۆش دەوێت. کاتێک کە دەڵێ ئێمە وڵاتمان خۆش دەوێت، قوتابیانی ئەزیز و خۆشەویست و لە دڵا شیرن، لێرانەدا ئێمە دەبتە بکەری ڕستەکەمان. باشە ئەرکی بکەری وەرگرتێ. لۆیە کاتێک کە جێناوە سەربەخۆکان لەناو ڕستەکاندا بەکاریان دەهێنین، ئەرکی ئەو ناوانە وەردەگرن کە لە زیاتی بەکار هاتوونە. بەم شێوەیە جێناوە سەربەخۆکان توان ئەرکی ناوەکان وەربگرن. ئێستا بۆ نموونە لێرانە قوتابیانی ئەزیز دەڵێ ماڵی ئێوە لە لادێیە، ئێوە دەبێتە دیارخەر، ئەز کوردم، ئەز دەبتە نیهاد، ئەم دهێین واتە ئێمە دێین، ئەم دەبتە بکەر، من نان خار، من دەبتە بکەر، کچا وی یان زیرەکە کچی وی زیرەکە، لێر دەبتە دیارخەر، دیارەکەم بۆ تۆ هێناوە، تۆ دەبتە تەواوکەری بیاری چونکە کەوتووتە دوای ئامرازی پەیوەندی بۆ. بۆیە قوتابیانی ئەزیز ئەو جێناوانە ئەم ئەرکانە وەردەگرن. ئەوەی کە گرنگە بە بڕوای من زاری سەروە چونکە تۆزێک وردترە قوتابیانی ئەزیز. لە زاری سەروەدا قوتابیانی ئەزیز تۆزێک ڕێزمانە پوختترە و وردترە. ئەمە لە زاری ناوەڕاست دەتوانین جێناوە سەربەخۆکان کە یەک دەستەمان هەبوو بە کەیفی خۆمان هەموو ئەرکەکانی ناویان بدەینێ لە ناو ڕستەکاندا، بەڵام لە زاری سەرودا بەم چەشنە و بەم شێوەیە نییە. ئەی چۆنە؟ لەگەڵمدا بە. دەڵێ لە زاری سەرودا چەند دەستەی جێناوی کەسی سەربەخۆمان هەیە؟ دوو دەستەی جێناوی کەسی سەربەخۆمان هەیە بە شێوەی جیاواز بەکاردێن. بۆ نمونە با بێین باسی دەستەی یەکەم بکەین. دەستەی یەکەمی جێناوە سەربەخۆکان قوتابیانی ئەزیز لە زاری سەرودا بریتیە لە ئەز، تو، ئەو، ئەم، هوین، ئەو، ئەوان. قوتابیانی ئەزیز و خۆشەویست و لە دڵا شیرن. ئەز کەسی یەکەمی تاکە، تو دووەمی تاکە، ئەو سێیەمی تاکە، ئەم یەکەمی کۆیە، هوین، هوین واتە ئێوە، دووەمی کۆیە. ئەو و ئەوان هەردووکیان کەسی چنە سێیەمی کۆنە. باشە مامۆستا کو لەگەڵ سێیەمی تاکەی لەگەڵ جواب کەمەوە ئەویش بە تێبینی باس دەکەین لەگەڵم دابە. دەڵێ ئەم دەستەیە لە زۆربەی بارەکاندا ئەم دەستەیە دەبنە بکەر لەگەڵ کام زۆری کار؟ لەگەڵ کارێک کە ڕابردووی تێنەپەڕ بێتن و هەروەها کارێک ڕانەبردووی تێنەپەڕ بێتن و هەروەها کارێک ڕانەبردووی تێپەڕ بێتن. قوتابیانی ئەزیز و خۆشەویست دەڵێ ئەم دەستەیە دەتوان ئەرکی بکەر وەربگرن لەگەڵ کام جۆری کار؟ لەگەڵ سێ جۆری کار، یەکێکیان ڕابردووی تێنەپەڕە لەگەڵ نەبردووی تێپەڕ و تێنەپەڕ. باشە مامۆستا ئەم ڕابردووی تێنەپەڕ کو بزانمەوە قوتابی ئەزیز؟ بۆم ناتوو دەڵێ هات. کو بزانم تێپەڕە یان تێنەپەڕە؟ مان و تان و یانی لۆ زیاد کە. ئەتوانین بڵێ هاتمان، هاتتان، هاتیان، کە مان و تان یان لێ بۆ زیاد دەکەی هیچ واتای هەیە؟ نەخێر هیچ واتایەکی نییە. کەواتە ئەم کارە پێی دەوترێ ڕابردووی تێنەپەڕ. بەڵام لەبیر مەکە ئا هات لە هاتنی وەرگیرایە نونەکە لێ لادەی ئەوجا مان و تان و یانەکەی لە بۆ زیاد دەکەی. واتە دەی بیهێنەوە سەر چاوگی ئەوجا مان و تان و یانەکەی لە بۆ زیاد دەکەی. ڕانەبردووی تێنەپەڕش بە هەمان شێوە کارەکە داهاتووە باسی داهاتوو دەکاتن و هەروەها مان و تانیان وەرناگرێ. ڕانەبردووی تێپەڕش بۆی دەناسمەوە قوتابیان ئەزیز، ڕانەبردووی تێپەڕ بۆی بناسن سەبوونە دەڵێی دەکڕم ئەگەر ئەوها هاتووە ئەگەر تانی تانی قوتابیانی ئەزیز دەکڕم لە کڕین وەرگیرایە وانیان لە کڕین وەرگیرا تای بڵێ کڕیمان کڕیتان کڕیان مان و تانیان وەردەگرێت بەڵێ کەواتە ئەیرانە دەکڕم کارێکی ڕانەبردووە لە کڕین وەرگیرایە بۆی پێ ڕانەبردووی تێپەڕە لە هەروەها ئەم جێناوە نەتوان ببن بە نیهاد و هەروەها بەرکار واتە دەتوان سێ ئەرک وەربگرن دەتوان ببنە بکەر دەتوان ببنە بەرکار دەتوان ببنە نیهاد واتە تەنها ئەو سێ ئەرکە وەردەگرن واتە نابنە دیارخەر و تەواوکەری بەیاد و تەواوکەری کاری ناتەواو. ئەم دەستەی لە هەر ئەرکێکدا بن جێناوی لکاو هەمیشە شوێنیان دەکەون و لەگەڵیاندا ڕێک دەکەون جا کاتێک کە دەڵێ ئەمانە پێیان دەستەی یەکەم پرسیارەکەمان ئەوەیە کولێ بۆمان دێتەوە لە تاقیکردنەوەکاندا پرسیار یەکەم لێ بۆ تو ئەوەیە دەڵێ ئایا لە زاری سەرودا چەند دەستە جێناومان هەیە؟ ئەمەش دەڵێ مامۆستا دوو دەستە جێناومان هەیە، دەستەی یەکەم، دەستەی دووەم. پرسیاری دووەم. لە زاری سەردا دەستەی یەکەم بریتی لە چی و چی؟ دەڵێ ئەز، تو، ئەو، ئەم، هوین، ئەو، ئەوان. ئەم چەند جێناوەمان هەیە لە زاری سەرودا. پرسیاری سێیەم، دەستەی یەکەم دەتوان چ ئەرکێک وەربگرن لەناو ڕستەکاندا؟ مامۆستا دەبنە بکەر، دەبنە نیهاد، دەبنە بەرکاریش. ئەم سێ ئەرکە وەردەگرن. ئایا دەستەی یەکەم لەگەڵ کام جۆری کار بەکاردێن؟ لە مامۆستا دەبنە لەگەڵ کار ڕابردووی تێنەپەڕ. ڕانەبردووی تێنەپەڕ و هەروەها ڕانەبردووی تێپەڕ بەکار دێتن. و ئەرکانە وەرناگرن کە دیارخەر و تەواوکەری بیاریدە و تەواوکەری کاری ناتەواو وەرناگرن. جا لێرە دەڵێ قوتابیانی ئەزیز، دەڵێ ئەم جێناوانە هەمیشە جێناوی لکاو شوێنیان دەکەون لەگەڵیاندا ڕێک دەکەون. یعنی کو جێناوی لکاو لەگەڵیاندا ڕێک دەکەون؟ واتە کاتێک لە ناو ڕستەدا بەکاریان دەهێنین هەمیشە جێناوێکی لکاومان هەیە کە لە بۆ وان دەگەڕێتەوە. بۆ نمونە کاتێک دەڵێ ئەم دهێین ئەم دهێین ئەلێرانەدا ئەم کۆمەڵی چەندەمە دەستەی یەکەمە کۆمەڵە یەکەمە لە زاری سەرو یین جێناوی لکاوە لە بۆ ئەمی دەگەڕێتەوە باشە قوتابیانی ئەزیز لە بۆ ئەمی دەگەڕێتەوە لێ لە ناو ڕستەکاندا هەمیشە جێناوە لکاوەکە لە بۆ جێناوە سەربەخۆکان دەگەڕێنەوە تەبعەن لە زاری ناوەڕاستیش ئەو هەیە جێناوە لکاوەکە لە بۆ جێناوە سەربەخۆکان دەگەڕێنەوە بۆ نمونە ئەگەر نمونەیەکی دیکە وەربگرین دەڵێ ئەوان دچن بۆ بازاڕ باشە ئەوان دچن بۆ بازاڕ قوتابیانی ئەزیز کە دەڵێ دچن ئەو نونە جێناوی لکاوە لە بۆ ئەوان دەگەڕێتەوە لۆ هەمیشە جێناوە لکاوەکان لە بۆ جێناوە سەربەخۆکان دەگەڕێنەوە ئەوە دەستەی یەکەممان باس کرد گوتمان چەند ئەرک وەردەگری یەڵا گوتمان سێ ئەرک وەردەگری دەبتە بکەر دەبتە بەرکار و هەروە دەبتە دیارخەر دێنە سەر دەستەی دووەم قوتابیانی ئەزیز دەستەی دووەم بریتیە لە ئەم جێناوانە من تە وی وێ وەکە سێمی تاکە مە و وان مە واتە ئێمە و یعنی ئێوە وان یعنی ئەوان دەڵێ ئەم دەستەیە تەنها لەگەڵ کام زۆری کار بەکاردێ لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ بەکاردێتن و هەروەها دەبن بە بکە دەتوانم ئەرکەکانی تریش ببینن جگە لە چی جگە لە نیهاد ئاگادار بن واتە چەند ئەرک وەردەگری واتە پێنج ئەرک وەردەگریتن هەروەها ناتوانن ببنە نیهاد گوتمان دەڵێ خاڵێکی زۆر گرنگ ئەوەیە دەڵێ جێناوی لکاوی شوێنی ئەم دەستەیە ناکەی واتە کاتێک کە دەستەی یەکەم بەکاردێتن ئەم کۆمەڵە جێناوە سەربەخۆیە بەکاردێ هیچ جێناوێکی لکاو لە بۆ وی ناگەڕێتەوە نمونەی وەردەگرین دەڵێم مە نان خار هەندێک جاران دەڵێن خوار مە نان خوار باش ئەگەر تەمەشاکە قوتابیانی ئەزیز مە چی پێ دەوترێ مە پێیترێت جێناوی کەسی سەربەخۆ دەڵێ تەنها لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ بەکاردێن کاری ڕابردووی تێپەڕ چی قوتابیانی ئەزیز ینی کارەکە کاتەکە دەیگەڕینەوە سەر چاوگی نونەکەی لێ لابدەین مان و تان یانی لە بۆ زیاد دەکەین مان و تان یانی وەردەگرێتن جا هەر کارەکە مان و تان یان وەرگرت ئەو کار پێ بترێ کارێکی ڕابردووی تێپەڕ ئێستا بۆ نمونە قوتابیانی ئەزیز نویسی نویسین تەمەشایکە نونەکە لێ لادە دەڵێ نویسی دەتوانین بڵێ نویسیمان نویسیتان نویسیان ئایا توانین مان و تانیان لێ بۆ زیاد کەین بەڵێ کەواتە نویسی کارێکی ڕابردووی تێپەڕە جا لە دەستەی دووەم تەنها لەگەڵ کاری ڕابردوو تێپەڕ بەکاردێ دەتوان ببن بە بکەر و هەم ئەرکەکانی تریش ببینن واتە هەر پێنج ئەرکەکە وەردەگرن جگە لە چی جگە لە نیهاد تەنها ناتوان ئەرکی نیهاد ببینن و هەروە جێناوی لکاو لە بۆ ئەم دەستەیە ناگەڕێتەوە قوتابیانی ئەزیز ئەگەر نمونەی ڕستەی وەربگرین زۆر زۆر باشترە بۆ دەڵێن چێ دەڵێ من نامەک نویسی من نامەک نویسی پرسیارەکە ئەوەی دەڵێ ئایا ئەو منە دەستەی چەندەمە دەڵێ مامۆستا من لە دەستەی یەکەم هەیتمە دەستەی یەکەم یان دووەم نا دەستەی دووەمە کا چۆن بە وردە بە لە دەستەی دووەم هەیتمان ئەو منە باش ئەدی ئەو منە ئەرکی چیە دەڵێ مامۆستا نویسی کارێکی ڕابردووی تێپەڕە نامەک دەبتە بەرکار و هەروەها من دەبتە بکەری ڕستەکەمە دەکرێ ئەوها لە گومان بێتەوە بۆ نمونە دەڵێ وا هۆزانەک بڵاف کرد و هۆزانێک بڵاو کرد یعنی ئێوە هۆزانێکتان یاخود هۆنراوێکتان بڵاو کردەوە دەڵێ ئایا بڵاو کرد زۆرە کارێک دەڵێ مامۆستا کارێکی ڕابردووی تێپەڕە چونکە وەی لەگەڵ بەکارهاتیە و دەستەی دووەمە دەستەی دووەمی جێناوە سەربەخۆکانە لێراندا ئەرکی دەبتە بکەری ڕستەکەمان بەم شێوەیە ئەرکەکان وەردەگرن ناو ڕستەکان تەنها ناتوان ئەرکی نیهاد وەربگرن جا دەستەی یەکەمی جێناوە. زاری سەروو ئەم لایە هەون ئێرەش دەستی دووەمی زیناور زاری سەروو. با بێین بەراوردێکیان بکەین قوتابیانی ئەزیز و خۆشەویست و لە دڵا شیرن تەرکیز لە لای من بابەتەکە تۆزەک وردە تەرکیزت نەڕواتن. قوتابی خۆشەویست و لە دڵا شیرینی خۆم. ئێرە تاکانە دەستە ڕاست دەست چەپ کۆیەکانە. ئێرە دەستە ڕاست تاکە دەست چەپ کۆیە. لە دەستەی یەکەم ئەزمان هەیە کەسی یەکەمی تاکە. پاشان چمان هەیە قوتابیان ئەزیز؟ پاشان تومان هەیە کەسی دووەمی تاکە و هەروەها ئەومان هەیە کەسی سێمی چییە؟ کەسی سێمی تاکە. ئەممان هەیە ئەم پێی دەوترێ جێناوی کەسی سەربەخۆ لە بۆ کەسی یەکەمی کۆ. هوینمان هەیە جێناوی کەسی سەربەخۆی لە بۆ دووەمی کۆ. ئەو ئەوانمان هەیە سێمی کۆیە قوتابیان ئەزیز کەسی سێمی کۆیە. باشە مامۆستا من کو بزانم ئەو تاکە یان کۆیە؟ بەپێی ڕستەکە دەزانین قوتابیانی ئەزیز. ئەگەر بۆ نمونە ئەوها هاتەوە وتی ئەو هات تەماشایکە ئەلێرانە پیتی نونمان هەیە؟ نەخێر پیتی نونمان نییە. مادە پیتی نونمان نییە دەکە ئەو ئەوە کەسی سێمی تاک. بەڵام ئەگەر هاتەوە گوتی ئەو هاتن ئەوە هاتەوە ئەو هاتن ئەها لە کۆتایدا پیتی چمان هەیە؟ نونمان هەیە. کەواتە ئەو ئەوە کەسی سێمی کۆیە. باشە کاکی خۆم کەسی سێمی کۆیە و هەمیشە دەبێ ئەو جێناوە سەربەخۆیانە لە بۆ جێناوە یان جێناوە لکاوەکانیشیان کە لەگەڵ بەکار جێناوە لکاوەکان لە بۆ وان دەگەڕێتەوە. ئەگەر نووسرا جێناوی لکاو ئەوە جێناوی سەربەخۆیە قوتابیانی ئەزیز و خۆشەویست ئەوە هەڵەی type ە بیکەنە دەستەی دووەمی جێناوە سەربەخۆکان لە زاری سەرودا. جا بەم شێوەیە دەستە جێناوەکان لە زاری سەرودا بەکاریان دەهێنین و هەروەها پرسیاریان لێ دێتەوە لەسەر ئەم شێوەیە بۆ منە قوتابیانی ئەزیز ئەوها دێتەوە دەلێن جێناوی سەربەخۆی بۆ کەسی دووەمی کۆ لە زاری سەرو کەسی دووەمی کۆ لە زاری سەرو تەمەشایکە ئەها سەرو ئەگەر باتابا ئەو زاری سەروی لەگەڵ نەبایە دەبووە ئێوە، بەڵام باسی زاری سەرو دەکەن بۆی دەبتە هوین، بۆیە ئاگاتان لێبی دەبێ زۆر بەوردی بن لە دەستنیشانکردنی وەڵامەکان و بەم شێوە پرسیارمان لە بۆی تۆ لە تاقیکردنەوەکاندا لە ڤیدیۆی دوای ئەم شەرحیاتە ان شاء اللە ڕاهێنانەکانتان بۆ ڕوون دەکەینەوە تا شیکاری ڕاهێنانەکان بە هیوام هەر شاد و تەندروست بن. السلام علیکم و رحمة اللە و برکاته.